بەهۆی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆناوە هاوشێوەی کایەکانی دیکە سنوورەکانی هەرێمی کوردستانیش لەگەڵ کۆماری ئیسلامی ئێران ساردی تێکەوتووە. ئەم شۆفێرە ڕۆژانە بە مەبەستی هێنانی سەوزە و میوە سەردانی ئێران دەکات و دەڵێت بەبێ گرفت لە ئێرانەوە بۆ سلێمانی باردەهێن و تەنها پشکنینی پلەی گەرمی لەشمان بۆ دەکرێت. دوای ئەوەی لە بارەکان دڵنیا دەبنەوە ڕێگەمان پێدەدێت بگەڕێنەوە ناو هەرێمی کوردستان. وەڵڵای هیچ ئەوەیە دەستکێشەکەینە دەستوان و کەمامە بەسین و تەواوی تر ئەوەیە ئێمە ئارە وەڵڵا بەڵێ لێوە سیارە بە سیارەیە ئێمە نێت سیارەکانین بە ئێرانەکانەوانێ و باریەکەن و بۆ ئەمرەوە هیچ ناوەڵڵا بەڵام فاسی تەماتەکەکەن بزانن کۆنە تازێ لێی لە دەکەن بە چەقۆ لێی لە دەکەن لە تەماتەکە بزانە چۆنە و چۆن نییە ئەوەی کێشەی بۆ دروست بوو ئەم حینەیە کە ئەڵەن حدود داخرێت بەم داخستنە حدودەوە تۆزە شت فەرقی کردو گران بووە. ئێستا لە ئێرانەوە شت هاورداکرێت؟ بەڵێ هاورداکرێت. ئەو بەرهەمانی هاورداکرێن چی؟ بەرهەمەی هاورداکرێت تەماتە ئێساوە تەماتی ئێرانی بەس تەماتی ئێرانی دانەبەزێ بە 300 نارێت ناشفرۆشە بە 300 نار بەس پیازەکە گران بۆ بازار و 300 نارێت. لە کام مەرزانەوە هاورداکرێت؟ هەر لە باشماخۆ هاورداکرێت. وەڵای پشکنینان بۆ بکرێت بۆ هەمیان باشترێک بۆ عێراقیەکانیش بۆ ئێرانیەکانیش بۆی کە نەبێتە هۆی بڵاوبوونی ئەم نەخۆشی ئەم ڤایرۆسە. بەراورد بە چەند هەفتەیەک لەمەوبەر ئەلوەی سلێمانی جموجۆڵی کەم بۆتەوە و بەشێک لە بەرهەمەکانیش بەهۆی ئەوەی لە ئێرانەوە هاوردە دەکران نرخەکانیان بەرز بۆتەوە. بەرپرسانی تەندروستی سلێمانی دەڵێن ئەوان چاودێری هاتوچۆی بازرگانی دەکەن. هاوردەی کەلوپەل و سەوزە و میوەش بە پێی ڕێنمایەکانی حکومەتی هەرێمە. تا ئێستا هەر ئەو ڕێنمایانەیە کە پێشتر لە حکومەتی هەرێمەوە ڕاگەنراوە لەژێر چاودێری لایەنە پەیماندارەکان یەتە سنووری پارێزگاکانەوە پشکنی بۆ کرێ و تا ئێستا و خۆیەتی بە پشکنین و بە ڕێوشێنی توند ڕێگە پێدراوە. جگەر لە کۆماری ئیسلامی ئێران کە تا ئێستا جوڵەی بازرگانی لەگەڵ هەرێمدا هەیە جمجۆڵی بازرگانی لەگەڵ تورکیا و سووریاش بەردەوامە و میوە و سەوزە و بەرهەمەکانی دیکەش هاوردە دەکرێن. هاوڵاتیانیش داوا دەکەن حکومەتی هەرێم ڕێوشێنی تند لە سنوورەکان بگرێتە بەر بۆ پشکنینی ڤایرۆسی کۆرۆنا بەتایبەت ئەو شۆفێرانی ڕۆژانە سەردانی ئێران دەکەن و دەگەڕێنەوە نێو هەرێمی کوردستان. ڕامی عوسمان کەناڵی ئاسمانی پەیام سلێمانی.